السلام عليكم. خێراتن. مرحبا. سەرچاوان. باشە. خێراتن. سەرچاوان. خێرات سەرچاوان. ئەو دایکە عایشە ناوێ دایکە شەهید ئامادەنایە سێ کوڕیوی bi یەک دقیقە هاتن شەهید بوون. ئەوژی لە ساڵان نۆتوێ لە پشتی و سەدام پشتی سەرهەڵدانێ ئەرتشا عێراقی هجوم کردن لەسەر ڕەویدی شێخ مەحموود بەرزنجی. بەرزنجی ئەودی کرد. دکتۆر ڕۆژ ڕەحمەت لێ بێ، هەر ئەوانە ڕەحمەت لێ بێ. تەمان فواد ئەوژی ڕەحمەت توێ ڕەحمەت. مرحبا. باشە. باشی توی چاوان سەرچاوە. السلام عليكم. باشە. باشە الحمد لله. إن شاء الله بوسيلة خير. والدنا بدون مشكلة. ئەو کات زۆر سەد لەسەر ئاستی تەوای هەرێما کوردستان دێن انتخاب کرد. بەس مە 11 پەرلەمانتۆری کۆتان، پێنج پەرلەمانتاری کۆتای کریستیانان، پێنج پەرلەمانتاری کۆتای تورکمانان، یەک پەرلەمانتۆریش کۆتای ئەرمەنان. مە ساڵ 92 ئەف پەرلەمان هاتە انتخاب کردن تانوکە ئەمە دەورەی پێنجەی انتخابی، یعنی پێنج پەرلەمان انتخاب کرد. زۆر قانونی دیش مەجبەرە ئینشاءڵڵا تەمام کەین. مەسەلا زۆر قانون دەرکردنە ساڵە 93، 94، 95 بەس.